سرباری پێنەدانی موچەی چوارمانگی ساڵی رابردوی موچەخۆرانی هەرێمی کوردستان و کەمکردنەوەی موچەکانیان لە ئێستادا ئەو موچەخۆرانی هەرێمی کوردستانیش کە حکوومەت عێراقی موچیان بۆ دابین دەکا چە مانگەکە موچیان وەرنەگرتووە ئەوەش وای لێکردوون کە گومان لە حکوومەتی هەرێمی کوردستان بکەن یەکێک لەو بەڕێوەبەرانیش پاسپۆرتی گەرمیان موچەی ئێمە سەر بە حکوومەتی عێراقی بەغداد وەزارەتی ناوخۆی بەغداد سەر بە ئەوێن ئێمە هەموو ڕۆژی داوامی ئاسایی خۆمانەکەین تا ئێستا بایکۆتمان نەکردووە تا کاتژمێر دوو دەوامەکەین و موچەی ئێمە شەر وەکو موچەی بەشەکانی تری هەرێمی کوردستان دواکەوتووە ئیتر هۆکارەکەی ئەگەڕێتەوە بۆ حکوومەت هەرێمی کوردستان بۆچی دوا ئەکەوێ بۆچی ڕایانگرتووە و ئەوان لای ئەوانە لای ئێمە نییە هاوڵاتیانی دەڤەری شارەزدوور و دەربەندیخان هاوکە تەواوی ئاوارەکان لە نووسنگەی پاسپۆرتی گەرمیان پاسپۆرت دەردێنن و خۆشحاڵن کە کاروباری ئەو نووسنگەیە نەوەستاوە بەڵام کارمەندانی نووسنگەی پاسپۆرتی گەرمیان پرسیار دەکەن ئایا موچەکان خوراوە ئایا حکوومەتی هەرێم چی لێکردووە لە کاتێکدا کە هەرێمی کوردستان تووشی قەیرانی دارایی بووە وەڵا دەستخۆشی لیانەکەین بۆ موچەوەی نییە و دەوامەکەن بۆ جا دەرەکەم ئەگە خواوە نسیبکردن بۆ حەجت ناگە ناومان دەرکی بۆ حەجەتی مەگە نەکش ئەوەی بە نسبەت موچەوە ئەلەساس کە ئێمە موچەمان لە بەغداوەیە بەڵام تا ئێستەوە تا مانگی بڵێن 2015 دوو مانگیان پێمان نەداوە مانگی 11 و 12 ئەتر ئەوەی هیچیەک چاوەڕێ یەکەگەن کە بێت تا ئێستا یەکیشیان نەداوە تر نازانین موچەکە چۆنە و چۆنە و لەکوێ خوری ڕاستەگەی نازانین بەس ئەڵێن دێ لە بەغاوە ئایا هاتووە ئایا هاتووە کێ خواردوێتی کێ بردوێتی کەس نازانێ موچەی ئەو دام و دەزگانی کوردستان کە لەلایەن حکوومەت عێراقیەوە دابین دەکرێ پێشووتر بە هیچ جۆرێک دوانەکەوتووە لە ئێستادا کە حکوومەتی هەرێمی کوردستان ڕوبەڕووی قەیرانی دارایی بۆتەوە موچەی ئەوان دوا دەکەوێ پرسیاری لای کارمەندانی نووسنگەی پاسپۆرتی گەرمیان و ئەو بەڕێوەبەرانیانە دروست کردووە کە لە حکوومەتی عێراق موچە وەردەگرن بۆیە دەبێ حکوومەتی هەرێم بۆ ئەمەش وەڵامی هەبێ بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان